سردانەکەی سەرۆک بارزانی بۆ بەغدا چۆن هاوکێشە سیاسیەکان دەگۆڕێت. هەرکە گەیشتە بەغدا زوومی هەموو میدیای عراقیەکان و جیهانیەکانی کەوتە سەر. مێژوو دووبارە دەبێتەوە. سەرۆک بارزانی هەمووان لەسەر یەک مێز کۆ دەکاتەوە. پێشنیوەڕۆی ئەم بۆ چوارشەممە سەرۆک بارزانی بە سەردانێکی فەرمی گەیشتە بەغدا. هەرزوو لەلایەن محەممەد شیاع سودانی سەرۆک وەزیرانی عێراق بە گەرمی پێشوازی لێکراو. جەخر لە چارەسەرکردنی کێشەکان و هەماهەنگی زیاتری نێوان هەولێر و بەغدا کرایەوە. سەردانەکەی سەرۆک بارزانی لە کاتێکدا بووکە هەنگاوی باش لە نێوان هەردوو حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی عێراق نراون بۆ چارەسەرکردنی کێشەکان. سەرۆک بارزانی دوای ئەوەی لە لێدوانێکی هاوبەش لەگەڵ سودانی خۆشحاڵی خۆی دەربڕی و دەستخۆشی لە سودانی کرد لە پای هەوڵەکانی بۆ چارەسەرکردنی کێشەکان. دواتر لەگەڵ چوارچێوەی هەماهەنگی کە لایەنەکانی پێکهێنەری حکومەتن کۆبوویەوە. وێڕای دڵخۆشی هەموو لایەنەکان بۆ سەردانەکەی سەرۆک بارزانی بۆ بەغدا جەخر لە پەیوەندیەکانی نێوان لایەنە سیاسیەکانی عێراق و کردنەوەی گرێکوێرەکان کرایەوە. چاودێرانی سیاسی عێراق و ناوچەکە سەردانەکەی سەرۆک بارزانی دوای چەندین ساڵ بۆ بەغدا بە وەرچەرخانێکی نوێ و مێژوویی ناو دەبەن. پێیان وایە چارەسەری هەموو کێشەکان لای سەرۆک بارزانیە. هەر بۆیە لە کاتی پێشوازی کردنی لە سەرۆک بارزانی فایق زێدان سەرۆکی ئەنجومەنی باڵای دادوەری عێراق خۆشحاڵی خۆی بە سەردانی سەرۆک بارزانی بۆ بەغدا ڕاگەیاند و بە گرنگ و مێژوویی وەسفی کرد. سەرۆک بارزانی دوو ڕۆژ لە بەغدا دەبێت و لەگەڵ باڵوێزی وڵاتە زینەجەکانی شکۆ دەبێتەوە. کاریگەری سەردانەکەی سەرۆک بارزانی ڕەنگدانەوەی زۆری لە سەرهەموو پرسیارەکانی ناوخۆی عێراق و نێوان هەولێر و بەغدا دەبێت. بەتایبەت کە دۆخی ناوچەکە ئاڵۆزە و پێویستی بە چارەسەری خێرا هەیە. بۆ ڕانکاری لە هاوکێشە سیاسیەکان ڕوودەدەن و بەدی دەکرێت. سەرۆک بارزانی لە دوای پرۆسەی ئازادی عێراق هەر کات سەردانی بەغدای کردبێت چارەسەری بۆ کێشەکان پێ بووە. پەنجەی خستوتە سەربرینەکان و کۆکەرەوەی هەموو لایەنەکان بووە بەبێ جیاوازی. ئەم جارەشیان وەکو هەموو جاری دیکە گرێکوێرەکان دەکاتەوە و ئاوێک بە ئاگری ناوخۆی عێراقدا دەکات و دۆخەکە سەقامگیر دەکاتەوە.